خدایا اراده مناجاتم نیازی دوسی عرض حاجاتم به درباری هر فضلت التجام بە ڕەحمەت نیشانم دە ڕێگەی نەجات بە وەزاریاتی هەناسان و ئا کە بەرباد دەدەن کێوەکانی گونا بەوە تووری قەلبی تەجەللا قەرین بەوە نەجمی پڕوروشە وەرشی جەبین بەوە الفەجری ڕووناکی بنچی نوزولف کە فەجرێکە سادق بەبێ کذب و خولف بەوە شەمسی پڕ نووری روخساریار بەوە لەیلی خەڵاخاڵ و خەتمی مشکبار